بینەرانی زووم، ئەم کاتەتان باش. من دێرین حامید، خۆم بە خۆشحاڵ ئەزانم لە بەرنامەیەکی تری تایبەت لە ڕۆژی جیهانی هونەر پێتان شادەبمەوە. 15 نیسانی هەموو ساڵێک لەلایەن یەکێتی نێودەوڵەتی هونەرەوە وەک ڕۆژی جیهانی هونەر دانراوە. لەم ڕۆژەدا لە زۆربەی وڵاتانی دنیا هونەرمەندان چالاکی جۆراوجۆر ئەنجامەدەن، لە چالاکی هونەریەوە بگرە بۆ بەرنامەی تەلەڤزیۆنی و توێژینەوە و کۆڕ و کۆبوونەوەی تایبەت بە هونەر. من پێم خۆش بوو لەم ڕۆژە بەرنمەیەکی تایبەت ئامادە بکەم، لەگەڵ کۆمەڵێک هونەرمەندی دیاری کورد گفتوگۆ بکەین لەسەر ڕۆڵی هونەر لە ناو کۆمەڵگەی کوردی و پێگەی هونەرمەند لە ناو کۆمەڵگەی کوردی و تاوەکو چەند هونەرمەندی ئێمە توانیوێتی ئەو هونەرە، ئەو پەیامەی کە هەیەتی لە ئاستی کۆمەڵایەتی و لە ئاستی ئەو پێگەی کە هونەر داوایەکە لە هونەرمەند بە ڕۆڵی خۆی هەستێت. لە لایەکی ترەوە دام و دەزگاکانی دەوڵەت و ئەو حکومەتەی کە هەمانەوە چەند ساڵێکە خەریکە لە ناو وەزارەتی ڕۆشنبیریا، لە شوێنێک بە ناوی وەزارەتی ڕۆشنبیریەوە پشتگیری چالاکی کللتوریەکات، چەند توانراوە شوێن دەستی خۆی دیاری بکات و پێگەی هەبێت؟ سەرەتا پێم خۆشە میوانەکانتان پێ بناسێنم. مامۆستا نیاز نوریمان لەگەڵا کە بەڕێزی نەقیبی سندیکای هونەرمەندانە. بەخێر بێی مامۆستا، هەم هونەرمەند و ژەنیاریشە. لەگەڵ مامۆستا ئاسۆس جاف کە هەم وەکو مامۆسای هونەر، هەم وەکو خانمێکی پەیکەرساز کە ڕۆڵێکی باشیە بۆ لە ناو هونەری پەیکەرسازی، بە تایبەت خانمانی کوردیە. لەگەڵ یەکێک لە هونەرمەندە ئازیزەکانی هەمومان، کاک زیرەک میرە، کە دڵنیام ناوەکەی بۆ هەمومان ئاشنایە بە کارە جیاواز و بە کارە تایبەتەکانی و بە تایبەت و کارانی کە کردوێتی، هەمیشە هەڵاو و بە جۆرێک لە جۆرەکان دەنگدانەوەم خۆم خۆی دروست کردووە. خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵ ئێوە لێرەم بۆی کە گفتوگۆ بکەین لەسەر هونەر و لەسەر ڕۆڵی هونەر. با لەو شوێنەوە دەست پێکە. مامۆسا نیاز، ئەمڕۆ زۆر بێدەنگ تێپەڕی، لە کاتێکا ئێمە مەسەن لەگەل لە سندیکاکەی بەڕێسانەوە سیرکەین، ژمارێکی زۆر ئەندامی سندیکامانەیە، وەزارەتی ڕۆشنبیرانمانەیە، کۆلێژی هونەرمانەیە، پەیمانگای هونەرە جوانەکانمانەیە، یەک دوو چالاکی کران، بەڵام بۆ ئەمڕۆ ئاوا بێدەنگ بوو؟ بۆ هەز نەکرا ڕۆژێکی تایبەت و جیاوازە بۆ هونەرمەند؟ سپاس بۆ میواندارەکەت کاکە دێرین، ڕێز و خۆشەویستیم بۆ هونەرمەندانی هاوڕێم. ڕۆژی هونەر لە جیهاندا یاخود 15 نیسانی هەموو ساڵێک لای ئێمە تا ئێستا بە تەواوەتی نەبۆتە کللتور بۆ یادکردنەوە و کار و چالاکی هونەری. زیاتر لە لای ئێمە ئەو بۆنانەی کە زیاتر مەراسیمی تیا سازەکرێ، ڕۆژی شانۆی جیهانیە کە 27 سێیە، ڕۆژی جیهانی میوزیکە کە 1ی 10ی هەموو ساڵەکەیکی ئۆکتۆبەرە، و جەژنی میوزیکیشمان هەیە کە 21ی 6ی هەموو ساڵێکە کە زیاتر لەسەر دەستی فەرەنسیەکان هێنراوەتە کایەوە. بۆیە لە لای ئێمە زیاتر لەم بۆنانە کار و چالاکی زیاتر بڵین خستەکرێتەوە یاخود تەرکیز یەکرێتە سەر بۆ کارکردن. ڕۆژی هونەر تازە لای ئێمە چەند ساڵێکە. بەڵێ، گفتوگۆی لەسەرەکەین و من خۆشم لە ساڵی پار و پێراروانە لەم ڕۆژا پەیامم بڵاو کردەوە بۆ ئەوەی خەڵک لە ڕێگەی سۆشیال میدیا ئەمانە کە بزانن ئێمە بێجگەل لەو یادی شان و میوزیک کۆمانی کە هەمانە، یا مەسەلەن ڕۆژی سینەمای جیهانی کە لە 28ی 12 هەموو ساڵێکاکرێ، بێجگە لەمانە ڕۆژێکێ کە بە گشتی بۆ هونەر کار و چالاکی تیاکرێ. بۆیە تا ئێستا بە تەواوەتی دەستگا فەرمیەکانی حکوومەت و دەستگا هونەریەکان زۆر بە تەرکیزەوە کاریان لەسەر ئەم ڕۆژە نەکردو، بۆیە چالاکی زۆر لەم ڕۆژەدا بە ئەنجام ناگەێنرێ. ئەوەی کە لەم دوو ڕۆژا بینیم، وۆرکشۆپێک ئەم ڕازم لە زانکۆی سلێمانی هەبوو لە چالاکی کە پێشانگەی کەشوەرە شێوەکاری تر، چالاکیکەمان تا ڕادێکی زۆر بەرچاو نەکەوتەوە. بۆیە من هیوادارم ئەگەر دەستگای فەرمی لە هەرێمی کوردستانە کە وەزارەتی ڕۆشنبیرێ بێ ئەم کار و چالاکی و ئەم بۆنانە ڕێک بخاتەوە، ئەکرێ وارەکی بخات کە ڕۆژی هونەر تایبەت کا بە هەموو بوارەکانی هونەر، کە بە تایبەتیم بۆ شێوەکاری ڕۆژی تایبەتمان نییە، بەڵام بۆ شانۆ، بۆ مۆسیقا، بۆ سینەما هەمانە. هیوادارم ئەگەر بیوە کارەکان ڕێک بخاتەوە، بە شێوازێک ڕێکی بخاتەوە کە بتوانین چالاکیەکانمان دابەش بکەین لە نێوان ڕۆژی هونەر و لە ڕۆژەکانی تایبەت بە هونەرەکەی. زۆر باشە مامۆستا ئاسۆس، ئەمڕۆ وەکو ساڵڕۆژی لەدایکبوونی لیۆناردۆ دافنچیە، بۆیە ئەم ڕۆژەش ناونراوە. تقریبا نەیبینم هاوڕێ شێوەکارەکان یەک دوو پەیامم بینیوە وەکو ڕۆژی شێوەکاری ئاماژەیان پیاوە، بەڵام خۆی ڕۆژی هونەرە. ئێوە وەکو شێوەکارێک بۆچوونتان چییە لەسەر ئەوەی کە ئەمڕۆ بۆ ئاوا بێدەنگە بۆ هونەرمەندی ئێمە؟ ئەسڵەن خۆی گرنگی ئەم ڕۆژانە بۆ هونەرمەندی ئێمە ئەتوانێت تا چەند گرنگ بێ، توانێت چەند بە هونەر ببەخشێ بۆ هونەرمەندی ئێمە؟ سوپاس بۆ ئەم دەرفەتە کاک دێرین. لە ڕاستیدا من ئەڵێم هەموو ڕۆژێکی هونەرە ئەگەر تۆ بتەوێت کار بکەی. هەموو ڕۆژێک ڕۆژی تۆیە ئەگەر هونەرمەند بیت و ڕۆحی هونەری تیا هەبێ لە ڕاستیدا. بەڵام کۆکردنەوەی هونەرمەندان لە ڕۆژێکی وەهادا کار و جێی دڵخۆشی و بایەخدانە بە هونەر و بە تایبەت هونەرمەندان. و من بەش بە حاڵی خۆمەتوانم بڵێم لە نێوان باخچە بچکۆلانەکەی خۆمدا ئەم ڕۆژەم بەرز نرخاندووە. مناڵەکانم هانداوە بۆ ئەوەی کە لەم ڕۆژەدا کاری جیاوازیان کردووە زۆر ئەتوانم بڵێم ئازادانە ڕەنگیان بەکارهێناوە ئەو کارەیان کردووە کە دڵخوازی خۆیان بووە و لێرەوە بڵێم سواز بۆ هاوڕێی ئەزیزم مەهابات جەمال کە بەرەبەری بەشی شێوەکاریە. هاوکارێکی باش بوو لەوەی کە لەم ڕۆژەدا من بتوانم کۆمەڵێک کاری سیرامیکی منداڵەکانم نمایش کەم لە هەر لە نێوان باخچەکەی خۆمدا و لە پەیجەکاندا. بەڵێ مناڵەکان ئیشی سیرامیکیان کردووە کە ئەمە زۆر جێی دڵخۆشی بوو هەم بۆ من و دڵنیاشم بۆ خانەوادەکانیشیان. بۆیە من ئەڵێم ئەگەر بمانەوێ هونەر بکەین هەموو ڕۆژێ هی ئێمەیە. تۆزێ فزولیە پرسیارەکە بۆ مناڵ قورس نییە ئیشی سیرامیکە؟ هیچ ئیشەکان لەسەر چی کردویان؟ هیچ ئیشێک قورس نییە بۆ مناڵ بەس ئەوەندە قورسە هەتا ئاشنای ئەبێت و هەموو مناڵێکیش لە سەرەتادا دڵنیام لە دەستی لە هەر هەویرێکی دایکی یاوە ئیتر هەر جۆرە هەویرێک بێ کە لە ماڵەوە دەستکاریەک دروست دەکرێت بڵێ ببورە تو پێت وانە بێت ئەم سیرامیکە لەسەر ویلە و مناڵەکە گۆزەیەک ئەنەخشێنێ. نانا بە دڵنیایەوە بەڵێ. جیاوازە و دواترش قوڕی سیرامیک زۆر لەبارترە بۆ دەست و پەنجەی مناڵ لەبەرەوەی زۆر soft ە زۆر بۆ من پرۆسەکە تۆزێ قورسە یعنی پێم وایە قڕشێ هێنانی خۆڵەکە و بەڵێ دواتر دروستکردنی و دواتر بردنە ناو فڕنی و دەرێنان و هەڵ کاک دەرینەمە زمانێکی زۆر لەمەو پێش بۆ نمونە ئێمە ئەم قوڕەمان هێناوە مناڵەکان ئاشنای ئەم جۆرە بوون لەم ڕۆژەدا ئێمە کارەکەیمان نمایش خۆش دوایی لە ناو پەروەردە باس لە ڕۆڵی هونەروانە بکەین بەڵێ بە دڵنیایەوە. کاک زیرەک هەستەکەم پەلێتی کاک زیرەک بەخێر بیت یەک زەڕە پەلەم نییە زۆر دەمێکە دەرنە قسەی زۆر جوانیان کرد بەڕاستی هەر ئەو دوانی ئەو دوو ئەوەی کە ئەوان وتیان دقیقا من شەمان شتم ئیتر پرسیاری باشە کاک زیرەک لە ئێستا لە دەرەوە ژیوە لەوێ شەر سەرقاڵی کاری هونەریت و گەلەریەک تێەوە لە دەرەوە لە وڵاتی کە توی لی تا چەند گرنگی بەم ڕۆدرێ وەکو ڕۆژی هونەر ئاگرنگی بەو بۆنەکان نەدرێت؟ خۆی لە ڕاستیە لایەنی پەیوەندیدار هەیە بۆ بەشە بەڕاستی بۆ نمونە ئەگەر باسی ئەو شاری خۆمت بۆ بکەم ئەلەوێ هەموو شتێک شارەوانیە شارەوانی وەکو پارێزگا وایە کە وەکو پارێزگای خۆمان کە دەسەڵاتی باڵای هەیە بەسەر بۆ شارەکە بۆ هەموو بۆنەکان لژنەی تایبەتیان هەیە بەڕاستێکی ئوستاز لە ئەجندای ئەجندای لە ئەجندای کارکردنیانە بێگومان ئیشی لەسەر دەکرێت یانی سە بۆ نمونە ئەم لەحز ئەمڕۆ لە شارەکەی من یەکێتی هونەرمەندان یاخود سندیکای هونەرمەندانی شارەکەی من ئەمڕۆ پیشانگا هەیە پیشانگاکە جیاوازترە لە پیشانگاکانی ئێرە ئەلێ پێوترێت Kunst Route Kunst Route بە مانای ڕێگای هونەریەت ڕێگای هونەر چۆنە بۆ نمونە من شێوەکارم هەڵبەت من بەس تەنها باس لە بەشی شێوەکاریەکەم بەشەکانی ترش چالاکیان هەیە من شێوەکارم لە ماڵەکەی خۆم بەشێک ئەەکەم کارە هونەریەکانم لە ماڵەکەی خۆم نمایشەکەم کاک نیاز بە هەمان شێوە ئاسۆسخان بە هەمان شێوە کاک دێرین بە هەمان شێوە ڕێگەی هونەر ئەو ڕێگایە کە خەڵکەکە بە پێ ئەڕۆن ماڵ و ماڵە گەڕێن بەڕاستی شتێکی زۆر جوانە ئەسنە ماڵەکە هەم میوانداریە و هەم کاری هونەریشە بینن بەڕاستی بەڵێ بێگومان لژنەیەکی هونەری هەیە لە شارەوانی بۆ هەموو بۆنەکان هەموو بۆنەکان پێشوەخت کاری لەسەرەکرێت و وەکو ئەمڕۆی کە پێم وتی کە ڕێگای هونەر ئەمڕۆ نمایشیان هەیە. زۆر باشە خۆی لە ڕاستیا بۆ من ڕۆژێکی ئاوا بە تایبەتەوە ڕۆژانەی کەن چ بۆ سینەما بێت چ بۆ شانۆ بێت چ بۆ مۆزیک بێ یاخود ڕۆژی هونەر بێ وەکو ڕۆژێکی ئەمڕۆ پێم وایە دەرفەتێکی زۆر باشە بۆی بتوانین قسە بکەین بەڵام زۆر جار گلەیەوە کرێ قسەکانی ئێمە هەرچێکی شەڵین وەکو هونەرمەند جێی خۆی ناگرێت ناتوانێت وەکو کارتێکی هێز بێت ئەو گلەیانەی کە یکەین ئەو ناڕەزایەتیانەی کە هەمانە ببێ بە فشارێک تاوەکو جێبەجێ بکرێ و کەمی بکاتەوە. بەڵام بەڵام هەمیشە قسەکردن باشە هاوڕێ. بەخۆ خۆ دڵ تەتەقێت و هیچ گۆڕانکاری نابێت نەبێ بە تاڵە بینەوە بەڕاستی بیرت نەچێت نقطەیەکی زۆر گرنگە نقطەی تەنفیزە بەڕاستیەکی لە کۆتایی ئەگەر جۆکی گیرا و چووە ئەجندای کارکردنەوە بۆ نا بەڕاستیەکەی. باشە مامۆستا نیاز تۆ بەو پێی کە پێگەیەکت هەیە کە پێگەیەکی هێزە ینی لە ناو دەسەڵاتای بە جۆرێک لە جۆرەکان کە نەقیبی هونەرمەندانی و ئاگات لە هەموو ئەو شتانە هەیە کە پەیوەندی بە هونەرمەندانەوە هەیە بۆ بێ قسەی هونەرمەند جێی خۆی نەگرێت لەم کۆمەڵگەی ئێمە لە ناو دەسەڵاتی ئێمە بۆ بێت. ئەو قسەی کە ئێمە ئەیکەین تەنها بۆ خۆ خاڵیکردنەوە بێت، بۆ ناکرێت هێزێک بێ بۆ هونەرمەند و پاڵپشتی بێ بۆ هونەرمەند. من لە دەرەوەی دەسەڵاتم مەبەستم دەسەڵاتیەوە نا وەکو سندیکا ئاڵێم سندیکای سەرۆکی نەقیبی سندیکای تۆ ئەڵێی دەسەڵات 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 جێبەجێکردن حکومەت دەگرێتەوە ئەویان نا دەسەڵاتی هونەری کاک دێرین ئێستا سندیکا و ڕێکخراوەکان کاری پیشەی لە هەرێمی کوردستانە بەرەو ئاقارێکی زۆر خراپە ڕوە و زۆر لاوازە بەداخەوە. دوو هۆکاری هەیە هۆکارێکیان سندیکا و ڕێکخراوەکان خۆیانن واتە سندیکای ئێمە کە هونەرمەندان خۆیان لە دەوری سندیکاکە کۆنەبنەوە نیانێ سندیکاکە بەهێز بێت و نیانێ قسەی سندیکاکە فشار دروست کات و نیانێ پاڵپشتی سندیکاکە بن ئەمە خۆی بۆ خۆی هۆکارێکە هۆکاری دووەمیش ئەوەیە کە دەسەڵاتی جێبەجێکردن کە حکوومەتە زۆر جۆ بە کاری ڕێکخراوی و سندیکایی لە هەرێمی کوردستانە نادات و ئەمە ماوەی بۆ دە ساڵە چێ کاری ڕێکخراوی بە گشتی نەکرد لە سندیکای هونەرمەندان لە سەرجەم سندیکا و ڕێکخراوەکانی کە بەرەو لاوازی ڕۆشتووە. بەڵام پێم وایە سندیکاکانی تر بە جۆرێک لە جۆرەکان ڕۆڵیان هەیە مەسەن سندیکای پارێزەران سندیکای ژمێراران سندیکای ڕۆژنامە نووسان ئەمانە ئەگەر ببوورە قسەکەم پێ بڕیت بەڵام ئەمانە منی بینم ڕۆژانە کە کاریگەریان هەیە مەسەن توان ڕۆژنامە نووسێک لە زیندان ئازاد کەن ئەتوان دەرماڵەیەک بۆ فەرمانبەرێک دەرماڵەیەک بۆ فەرمانبەرێک زیاکەن لە ناو پیشە حکومیەکەی ناتوانن. نات هیچ ڕێکخراو و سەندیکایەک ناتوانێت دەرماڵەی دەرماڵەی پیشەسازانمان نییە ژمێرارانمان نییە. ئەگەر ئەگەر دەرماڵە وەختی خۆی بە یاسا تەسبیت نەبووبێ بۆ فەرمانبەران ئێستا لەم دە ساڵەیە خیرا هیچ سەندیکا و ڕێکخراوێک نەیتوانێت دەرماڵە بکات. دووەم ئەوەی کە ڕۆژنامەنووسانە کە ڕۆژنامەنووسێک بەرەو ڕووی گرتن یا وابێتەوە بەرگری لەکەن ئێمەش کردومانە هەر هونەرمەندێک تووشی ئێمە هەر هونەرمەندێک تووشی گیرە و گیروگرفت و کێشە ئەوە بووبێ بە دەنگەوە هاتوین بەرگریمان لێ کردو دیفاعمان لێ کرد تا ئەو پەڕی ئەوە بە خۆشحاڵیەوە بە خۆشحاڵیەوە کاک کاک زیرەک تەید لەم ماوە گلەیەوە کرا هەر بەرنامەیەکم کرد لە ڕۆژی جیهانی شانۆ باسی سانسۆر کرا نازانم بەرنامەکەت بینیانە کە خەریکە سانسۆریەتە ناو بەرهەمی هونەریەوە مەسەلەن لایەنە ئەمنیەکان لێپرسینەوەکەن لەو تێکستانەی ئەخرێتە سەر شانۆ لەو فیلمانەی کە دروست ئەکرێت ئێوە وەکو سەندیکا تا چەند ئاگادارین ئەوە ئەو کێشەیە لەسەر ئەوە هەر بۆ یەک کێشە نا یانی بە شێوەیەکی گشتی نا ئەوە با من پێتان بڵێم ئەوە لە بواری فیلمسازی لە بواری بەرهەمانی سینەما هەندێک کێشە دروست بوو کە هەندێک خەڵک دێت لە هەرێمی کوردستانە فیلم بەرهەمێنێ هەندێک شت بەرهەمێدن بەبێ ئەوەی سیناریۆکە بزانرێت چیەوە دواتر کەی بینینەوە دژی هەرێمی کوردستانە وەکو قەوارە دژی هەرێمی کوردستان دژی میلەتی کورد زۆر شتی تیا بەکار هاتووە بۆیە ئەو حاڵەتانە تەنها بۆ ئەو خەڵکانن کە لە دەرەوەی هەرێمی کوردستان دێن بەڵام بەڵام هونەرمەندان یەک شت بەڵام هونەرمەندان بە یاسا ڕێکخرێ ئێمە هیچ یاسایەکمان هەیە پێمان بڵێ چی دژی قەوارەی هەرێمی کوردستان هیچ یاسایەکمان نییە کاری سینەمایی لە هەرێمی کوردستانە ڕێک بخاوە فیلمسازان ساڵانێکی زۆر خەریکی ڕەشنووسی یاسایەک بوون لەگەڵ پەرلەمان خەریک بوون تەنانەت خوێندنەوەی یەکەمیشی بۆ نەکرا. ئەمە ئەمەش ئەمەش ڕۆڵێکی کە ئێمە یاسامان ئێستا یاسامان لە هەرێمی کوردستان نییە بۆ ڕێکخستنی کاری هونەری کەمە یەکێکە لە لایەنە لاوازەکانی کاری یاسادانان کە پەرلەمانی کوردستانەگرێت خۆشتان نەزانن کە وەزع لە هەرێمی کوردستانە چۆن بەڕێواچێ ئەو لەوێت زیاتر بۆ ئەو یاسایانەیە کە بە حساب خزمەتی چینی زیاتری خەڵکەکە. بورە من قسەکەم لەسەرەوە بوو کاتێک ئێمە یاسامان نەبێت کەواتە تێڕوانینی شخصی کۆمەڵە بیرکردنەوەی تایبەتی ڕەنگە سیاسی بێ هەر شتێک بێت یەتە ناو پرۆسەکەوە کە ئەتوانێ بە ئاسانی ڕێ لە من بگرێ بەڵام یاسایەکە بێت بۆ نمونە لە هۆلیودەوە بیگرە بۆ هەموو دنیا یاسایی بەرەمێنانی فیلمانەیە هەر وڵاتێکە زانێ ئەبێ فیلمسازەکەی زانێ بێ چی بکات بە فیلم بۆ لەبری کە بۆی دەستنیشان کراوە ئێمە نیمە ئێمە نیمانە بەڵام کاتێک سانسۆریەتە ناوە من پێم وایە لێرەوە ڕۆڵی سندیکا ڕەنگە یەکێک بێ لەو ڕۆڵانەی کە ئەکرێت بۆن منە هەم دەسێ بێت لە دانانی پرۆژە یاساکە هەم لەوەی کە ڕێگری لە هونەرمەندێک نەکرێت نامەوێ ئەلبەت کاتەکەمان هەمووی بەوە بڕە من پێم خۆشە گفتوگۆکەمان بۆی بەرچاومان ڕوون بێت لە دوو ئاست بێ ئاستێکیان سیاسی و دەسەڵات ئاستێکیان کۆمەڵگە چونکە هەردووکی پێکەوە یەکتر تەواوەکەن و هونەر هێزێکی کاریگەرە لە ناو هەردوو کایەکە کە کای سیاسی و کۆمەڵایەتیە. کاکە دێری من لە زۆر شتا هاوڕام و ئەزانم و ئاگام لە هەموو حاڵتەکان هەیە بەڵام عادەتەن تۆ ئەگەر سانسۆر لەسەر کارێک دروست کرابێ لایەنێک نەیەت بڵێ سەندیکای هونەرمەندان من کێشەم هەیە گرفتم هەیە تووشی ئەم حاڵەتە بووم وەرە بەرگریم لێ بکە ئەگەر ئێمە بەدەنگیەوە نەچوین گلەیمان لێ بکە ئێمە دانانیشین لە هەر شوێنێک ئەگەر شتێک ڕووبار ڕاکەین بڵێین ئەوە چی بوو ئەوە چی کرا ئەوە بۆ وا بوو ئەوە کارێکی زەحمەت ئەوە کارێکی زەحمەتە عادەتەن لە هەموو دنیا دەتوانێت هەستی بەرپرسیارێتی زیاتر عادەتەن لە هەموو من ئاگام لێنێ خەڵکێک هاتۆتە هەرێمی کوردستانە فیلم بەرهەمێنێ سیناریۆکەی ڕاگیراوە کێشەی هەیە لەگەڵ ئاسایشە ئەسڵەن نازانم دەرهێنەرەکە کێیە نازانم بەرهەمهێنەرەکە کێیە. چۆن تەداخل بکەم؟ چی بکەم؟ سیناریۆکەم نەبینیوە، ئاگام لێی نییە، چۆن تەداخل بکەم؟ کەم دەڵێم من مەبەستم لە سەندیکا ئینجا ئەم کارە لە هەڵەبجە کراوە، لە هەولێر کراوە، لە دهۆک کراوە، لە سلێمانی بەڵام هەر فیلمیش بەرهەم هێنراوە کە بە ڕاستی بە وردی سەیریکەی دژ بە پرۆسەی بەڵام ئێ ساڵی پار لە سلێمانی سێ بۆ چوار فیلمی زۆر باش بەرهەم هێنراوە، نە کەس کێشەی دروست کردووە، نە سیناریۆی سەیر کراوە و نە کەس تەداخولاتی تیا کردووە، هیچ شتێکی تیا نەکراوە. ئەوانە هەندێک حاڵەتە وەکو ئاماژەم پێکردی کە فیلمێک لە هەرێمی کوردستانا بەرهەم هێنرێت دواجار کە بزانی لەسەر ناو و ناوبانگی هەرێمی کوردستان بە شێوازێکی خراپ ئەشکێتەوە و بە مەبەست من لەو حاڵەتانە پێم وایە ئەبێ ئێمە خۆشمان وەکو هونەرمەند ئەو حاڵەتە بینە بەرچاو خۆشمان بەرگری لە هەرێمی کوردستان بکەین بەدەر لە بابەتە سیاسەکان. دەست خۆش بێ مامۆستا ئاسۆس پێت وایە دام و دەستگا حکومیەکانی ئێمە تا چەند لە خزمەت پرۆسی هونەریا بوون؟ ینی کاک زیرەک باسی کرد لە قسەکانی کە شارەوانی بۆ نمونە لە ئەوروپا هەڵەسێ بۆی کە پشتیوانی هونەرمەند کاوە پشتیوانی دام و ئەو شوێنانە بک کە خەریکی بەرەمێنانی هونەرین. لا ئێمە تا ئێستا پشتیوانی دروست بۆ من ناڵم نییە یان هەیە لەبەروی کە هەیە بەیانی بە هەمومان نزانی دۆخە کە چۆنە، بەڵام تا چەند لە ئاستی تموحی ئێمایە وەکو هونەرمەند؟ لە ڕاستیدا ئەتوانین بڵین هەیە وەکو هەمووشمانەی بینین، بەڵام یاسایەک نییە بۆ ئەوەی کە لە دنیادا هەیە و هەمووشمان کەم تا زۆر لە ڕێگەی سەفەر و یاخود سەفەریش نەکرابێت لە ڕێگەی سۆشیال میدیاوە ئێستەی بینی. یاسایەک هەیە بۆ ئەوەی کە کارێک بە تایبەت پرۆژەیەکی پەیکەرسازی، دڵنیام هاوڕێم زیرەک لەگەڵمایە لەگەڵ لەو شتەیە، کاتێک پەیکەرێک دائەنرێ لە شوێنێکدا ئەبێ مەودایەک هەبێ بۆ دانانی پەیکەرێکی کە ئەبێ شوێنەکە دیاریکراوی خۆی هەبێت، بەڵام لە لای ئێمە ئەمە نییە. لە ڕاستیدا شەقامێکمان هەیە لە سەرەوە تا خوارەوە سەیریکە هەمووی پەیکەرە. ئەمە بەڕاستی بینەر وا لێ ئەکا بۆ نەگەڕێ بە دوایە بۆ یەک شەقام بگرێ. بڕیارەیە شەقامێک هەمووی بێ بە پەیکەر و شەقامێک هیچی وەکو لێ نەبێ بڕیار مەسەلەن. بەڕاستی ئەمە کەسێک نییە کە بڕیار بە، بەڵام ئەمە منێکی هونەرمەند لەبەرئەوەی کارێکە بینم لە فڵان شەقاما دانراوە ئەبێ کارێکی من یش لەوێ هەبێ و هونەرمەندێکی کەی بەڕێز دیسانەوە داوا ئەکاتەوە هەر لەویا. گرنگە ئێمە هونەرێکەمان بڵاو کەینەوە لە تەواوی شار و شارۆچکەکان لە هەموو کۆڵانەکانا. با گرنگ نییە لە لای من بەڕاستی کارە هونەریەکەم لە گەڕەکێکی زۆر هەژارنشینا بێ وەک لەگەڵەوەی لە گەڕەکێکی زۆر شارستانێتا بێ، گرنگەوەی هونەرەکەم خەڵک بیبینێ بەر خەڵک بکەوێ، بەر پێت وایە خەڵکی جیا هونەری بکەوێ. پەیکەرسازی تا ئێستا خەڵک بینیوێتی لە ناو شارەکانی ئێمە و لە ناو کۆمەڵگەی ئێمە؟ بە تایبەت دەتوانم ئەو شایەتیە بەم لە دوای ساڵی 2017 بە دواوە زۆرترین کاری هونەری پەیکەرسازی لە شاری سلێمانی و بە پێی ئەو داتایەی کە کراوە بە تایبەت لە شاری سلێمانیدا کراوە لە سەرانسەری هەرێمی کوردستان و عێراقیشدا. ئەو پەیکەرانە تا چەند کاریگەریان هەبووە لەسەر ئاستی جوانی بینی شار؟ ئەتوانین بڵێین هەردوو لایەنەکەی هەیە، بەڵام بە بڕوای من وەکو ئاسۆس ئەگەر کارێک چەندە خراپیش بێ بەس هەر ببینرێ باشترە و لەوەی کە نەبینرێ. مناڵانی کورد و خەڵکی ئێمە بۆ ئەم کارە نەبینێ، بەڵام دواجار ئەگەر کارەکە خراپە هونەرمەندەکە بەرپرسە لێی نەک بینەرەکە. بینەرەکە تاوانی نییە، هونەرمەند نییە، یاخود لەواچێ چاوبینینێکی هونەری زۆر باشی نەبوو بێ، ئەو تام و چێژ لەوە وەرەگرێ کە کارێکی هونەری ببینێت، بەس دواجار بەڕاستی هونەرمەندەکە بەرپرسە لەوەی کە کارێکی کرچوکاڵ یاخود خراپ بخاتە سەر شەقام و شوێنە گشتیەکانەوە. کاک زیرەک گیان. ژمارەیەکی زۆر پەیکەر لە سلێمانی، ئەڵبەت لەگەڵ ئەوپەڕی ڕێزم بۆ هەموو هونەرمەندان، بۆ هەموو ئەو کەسانەی کە هیلاک بوون، بۆ هەموو ئەو کەسانەی ئیشەکەن، ئێمە لێرە حوکم بەسەر هیچ هونەرمەندێک ناین کارەکەی باشە یان خراپ، تەنها خەریکین هەڵسەنگاندن و تێگەشتنی خۆمان ئەخەینە ڕوو لەسەر بابەتێکی هونەری. ئەمێ و پرسیارت لێ بپرسم تا چەند ئەو پەیکەرە ژمارە زۆرەی کە ئاسۆسخان باسی کرد لە ناو شارێکی وەکو سلێمانی یان لە هەر شارێکی تر تا چەند توانیوێتی یارمەتی ئاستی ستاتیکی شار بدات؟ مەسەن ئێمە شارێکمان هەبێ هەستکەین تیایا پەیکەر هەیە، هونەر هەیە، فەزای شارەکەی گۆڕی بێت. بەڵێ ئوستاز، بینینی پەیکەر لەسەر شەقامێک لە ڕاستیە زۆر مانا ئەبەخشێت. هەروە سانا نییە کە تۆ پەیکەرێکە بینیت کەسایەتیەکە یاخود فۆرمێکە یا هەر یەکێک لەم شتانەیە. ئەوەی کە تۆ ئەیبینیت ئەتوانیم بڵێم بە دیوێک لە دیوەکان وەگەوە وایە کە چوویتە کتێبخانەیەکەوە مێژووی وڵاتێکت خوێندبێتەوە. یعنی کاتێک کە تۆ ئەچیتە بەردەم سەرای سلەیمانی پەیکەری سلیمان پاشای بابانە هەڵە نەبم، یعنی تۆ ئۆتۆماتیکی وەگەوە وایە مێژووی ئەم شارەت خوێندبێتەوە بە بینینی پەیکەرێک. کارەکەی زۆر بۆ ئاسان کردووی لە ڕاستیە. دواتر ئێمە سەر quality پەیکەرەکان ئایا باشن یا خراپن، ئەوە خەتای هونەرمەندەکە نییە لە ڕاستیا. هونەرمەندی پەیکەرسازی زۆر باشمان هەیە لەم شارە و لەم کوردستانە، باوەڕکە. یعنی ئەم هونەرمەند پەیکەرسازانەی کە ئێمە هەمانە، تەنانەت شێوەکارەکانیشمان بەڕاستیەکەی. هیچیان جیاوازتر نین لەو هونەرمەندانی کە لە دەرەوەی وڵات ئەژیان باوەڕکە ئەوەنە توانای هونەری و سەلیقەی هونەری زۆر باشیان هەیە بەڵام لایەنی مەعنی لایەنی پەیوەندیدار ئەو لایەنی کە سپۆنسەری کارە هونەریەکە ئەکات ئەوە پشکی شێری بەرەکەوێت کە پەیکەری quality پەیکەرەکە باشە یا خراپە کاتێک کە من یەم پرۆژەیەکی هونەری ئەنجامەیەم بودجەکەم 5 ملیۆنە من ناتوانم لە برۆنز ئەم پرۆژەیە جێبەجێ بکەم ناچارم بێم ئەبێت quality پەیکەرەکەم دابەزێن ماتریالەکەی مەبەستە quality ماتریالەکە دابەزێنم بۆی کە بتوانم بۆ بودجەیە پرۆژەکە جێبەجێکەم تەنها 5 ملیۆنەکەش بۆ بۆ پەیکەرەکە نییە خۆ تۆ وەکو لایەنی وەکو هونەرمەندێک ئەبێت تۆش سوودمەند بیت لەو بڕە پارەیە بەڕاستێکی لە کۆتایی هیچ نامێنێتەوە ئەمە ئەبێتە هۆکارێک بۆی کە تۆ پەیکەری بێ quality ئەبینی لەسەر شەقامەکان. پرسیارێکم بۆ دروست بوو چی هونەرمەندێک ناچارەکە کارێ بکا کە ئەزانێت ئاستی ئەو نییە؟ من من وەکو هونەرمەندێک ناتوانم کار نەکەم هاوڕێ ئەزانی یعنی من ناتوانم بڕۆم من لە ئیستا ئەگەر نەبێ بە زیادە گۆیی ئیستا نزیک بە 29 ساڵە من کاری پەیکەرسازیەکەم ئەزانی من ناتوانم بڕۆم پیشەیەکی ترە تەنها شتێک کە ئەیزانم پەیکەرسازیە بەڕاستێکی و ئەشبێ بیکەم و ئەوە خەونەکەمە بەڕاستێکی ئەی تۆ تۆ لە کۆتاییە کار ناکەیت کار ناکەیت لە کۆتاییە ئەو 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 ئەمری بەڕاستێکی. کاک زیرەک من بەڕاستی زۆر دەمێکە ینی چەند ساڵە پرسیارێک لە مێشکما هەیە زۆریش بە دوای وەڵامەکەی گەڕاوم ڕەنگە وەڵامیشمە بێ بووی کەمترین بەرهەمی هونەری هەیە لە ئاستی کوردستان دەنگدانەوە دروستکا و ناڕزایەتی و دەنگی گشتی لەسەر دروست بوو مامۆسا چەند فیلمێکی سینەمایی کە ئەو هەموو تێچووی هەیە ئەو هەموو ستافە گەورەی لە پشتەوەی کەمترین کاتە بێ بەزەجەیەکی کۆمەڵایەتی و زۆر دروستەکە بەڵام تۆ لە ڕێگەی پەیکەرەوە هەموو جارێک بە پرۆژەیەک بە دانانی پەیکەرێک زەجەیەکی دروست کردووە بەڵێ. چییە وای ئەم ئەتوێ زەزە بنیتەوە یان چییە ئەو هێزێک کە لە ناو کارەکە کە موشی بە ماتریاڵی سادە و ماتریاڵی پاشەڕۆ و ینی کۆکرا و ئەوانە بووە نە برۆنز بووە نە ئاڵتون بووە نە تێچوویی زۆر گەورە و زەبەلاح. ئەم هێزەی تۆ لە کوێوەیەت بۆ هێزیەکی هونەرمەندێکی تر لەگەڵ ڕێزم لەبەری کە بە برۆنز نیە لە quality ەکەی یەتە خوارەوە. ئەزانی چی هاوڕێ ئەلەوێ ئەلەوێ بابێکی تر یەتە پێشەوە من بە ستایڵێکی تایبەت کارەکەم بەڕاستێکی و ستایڵێکی تازەی هونەری پەیکەرسازیم هێناوەتە ناو هونەری شێوەکاریەوە ئەویش ڕەخنەگرتن لە ڕێی کارێکی هونەریەوە لەسەر شەقام و کارێک هونەری هەرگیز و هەرگیز پێم وا نییە لە مێژووی هونەریما، پێم وایە کارە هونەریەکانم ماون و خۆشم لە ژیانا ماوم، باس لە مێژوویەکی زیندوو ئەکەین. هیچ کارێکی هونەریم نییە تەنها لەبەر ئەوەی بڵێم پەیکەرێکم کردووە من پەیکەرێکم کردبێت. هەرگیز ئەم کارەم نەکردووە، ڕێشم بە خۆم نەیاوە. ڕەنگە هاوڕێم ئاسۆ شایدی ئەوەم بۆ بات. هەمیشە بۆ من زۆر گرنگ بووە. پەیکەر نابێت تەنها پەیکەرێکی پەیکەر بێ وەکو ناوی ئەنم پەیکەر، پەیکەر ئەبێ حیواری هەبێ هاوڕێ. پەیکەر ئەبێ قسە بکات پەیکەر ئەبێ فکری هەبێت ئەبێ پەیامی هەبێت و ئەبێ ئامۆژگاریشی هەبێت تۆ لە پەیکەرێکی بێڕۆح بیت ئەم هەموو شتە جێ بکەیتەوە ئەبێ بە فەوزا ئەزانیت ئەبێت ئەبێ بە دەنگۆ ناتوانم بڵێم فەوزا ئەتوە ئەبێ بە دەنگۆ و کاتێک کە تۆ هەمیشەش کاتێک کە تۆ ڕەخنە ئەگریت ئەو ڕەخنەیەت لە جیهتێکە جیهتەکە قبوڵی ناکات جیهتێک شێ دەستخۆشیت لێکات بۆیە هەمیشە هەمیشە کارە هونەرەکانی من بینەرەکانمی یاخود کۆمەلگای کردو بە دوو بەشەوە بەشێکیان پشتگیری مەکەن و داکۆکی لە کار هونەرەکەمەکەم بەشێکیانش دژن و قسەم پێ ئەڵێن لە کۆتایی هەردووکیان بۆ من جوانن من کۆمەلگایەکم هێناوەتە سەر ئەوەی کە گفتوگۆ لەسەر هونەرەکە social media م زیندوو کردوتەوە بۆی کە هیچ نەبێ بەلای کەمی مانگێک گفتوگۆکان گفتوگۆی هونەرن ئەزانیت بۆیە من پێم وا نییە هیچ کارێکی هونەریم هەبێت بەسەرما تێپەڕی بێت ئامۆژگاری نەبوو بێت پەیامی نەبوو بێت و خاوەن حیوارێکی خاوەن خطابێکی خۆی نەبوو بێت من چەند ڕۆژێک بەر لەوەی کە پەیکەری جۆ پەیکەرە نمایشکەم پەیکەری جۆ درێژەکە هاوڕێکم لەگەڵا بوو کاک ڕێبین بە کاک وەستایەک وەستاکە وەستایەکمان هێنا بوو قاعدەکەیمان بۆ دروست کات stage ەکەیمان بۆ دروست کات بە هەند مەجموعەیەک پاس لە پێشمانەوە دوابەدوای یەک ڕاوەستا بوون ئەیانویست بڕۆن ترافیک بوو بە ڕێبین وتم ڕێبین ئا ئەو خەڵکی کە ئەیبینی لەنا ئەو پاسانی دانیشتون زۆر بە سادەی لە ئێمە ئەڕوانن وەکو کرێکارێک ئەمان بینن کە ئێمە خەریکین قاعدەیەک دروستەکەین بۆ پەیکەرێک وتم سبەی بۆ دوو سبەی کە ئێمە ئەم کارە نمایشەکەی وتم ئینجا تەسەور کە وتم بزانە چ چ ئینجا ئەزان ئێمە ئەلێرە خەریکی چ کارێک بووین بەڕاستێکی ئەوەنە بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئەو قسەیەم کرد وایە من پێم وایە هیچ کاتێک لە بێ ئاگاییمە کارەکانم نەکردووە لەو پەڕی بە ئاگاییە کارەکانم کردووە و ئەزانم چی ئەکەم بەڕاستێکەی باش یا خراپ من لێی بەرپرسم بەڕاستی. دەست خۆش مامۆستا نیاز. کاک زیرەک چووە ناو بابەتێکی زۆر گرنگە و کە بۆ من زۆر جێی بایەخ و زۆر جێی سەرنج ڕاکێشانە ئەویش مەسەلەی دروستکردنی دیالۆگ لەگەڵ هاونیشتیمانیا لەگەڵ هاوڵاتیە لەگەڵ خەڵکێک کە بە سادەیی بەسەر جادەیەکا تێپەڕێ بەڵام بەیانیەتەوە پەیکەرێکە بینێ پەیکەرەکە عەزێتیە یاخود چێژی پێ بەخشێت. پێت وایە تا چەند هونەرمەندی ئێمە لە ڕێگەی بەرهەمە هونەرەکان یانی با لەسەر پەیکەر نەوەستین بە تایبەت تا چەند توانیویەتی ئەم دیالۆگە دروستکە ئەم بەرکەوتنە دروستکات بەرهەمی هونەری ئێمە بە شێوەیەکی گشتی لە موزیک و بیگرە بۆ سینەما و بەشەکانی تری هونەر؟ هیچ کارێکی هونەری و هیچ هونەرمەندێک نییە پەیامی نەبێ لە کارەکەیە یعنی هیچ کارێک بۆ مجرد بۆ خۆی ناکرێت نە لە مۆسیقا نە لە شانۆ نە لە حتا تابلۆ نە لە کاری فیلم فیلمی درێژ فیلمی کورت پەیکەرسازی کاری سیرامی هەموو یەکێک لەمانە یەک دووشتی تیا هەیە یەکەم ڕوئیای هونەرمەندەکە خۆی بیرۆکەی هونەرمەندەکە خۆی بۆ کارەکە و ئەیەوێ ئەو پەیامەی کە هەیەتی چی بگەیەنێ، دواتر کاک زیرەک شتێکی زۆر باشی وت یانی تۆ ئەو پەیکەرە کە داناوە لەویا تێگەی فعلەن خۆی بۆ خۆی پەیامە خۆی بۆ خۆی گفتوگۆیە تۆ ئەکرێ لەبەردەم پەیکەرەکەی سلێمان پاشا بوەستی قسەی لەگەڵا بکەی پێ پێ دەڵێ سلێمانیم ئاوها دروست کرد ئاوهام کردەوە ئەتوانی تاریخی سلێمانی لەگەڵەوە حیوار بکەی ئەتوانی لەگەڵ پەیکەرێکی کاکە ئەوەستی حیوار بکەی لە ئەچیت شانۆگەرێکەوە یەیتە دەرەوە ئەگەر ئەو شانۆگەریە حیوارێکت لا دروست نەکا بابەتێکی لەلا نەخوڵقانبێتی گفتوگویەکی لە ناو خۆی خۆتا و لەگەڵ برادەرەکە تا دروست نەکرد یاری کەواتە کارێکی سەرکەوتوو نەبووە ئەچیتە کۆنسێرتێکەوە کەیتە دەرەوە لە کۆنسێرتەکە ئەگەر ئەو مۆسیقای کە تایە کاری لەسەر تۆ دروست نەکرد بوو چێژ لێوەر نەگرت بوو چێژ لە دەنگی گۆرانی بێژەکە لە شعرەکەی لە مۆسیقاکە لە ئاوازدانانەکە لە تەوزیعەکە وەرنەگرت بوو شتێکی بە تۆ نەگەیانبوو حاڵەتێکی لای تۆ دروست دەکرد بوو کاتەوە کارێکی هونەری نەوە کارێکی مجرڕەدەوە بۆیە هەمیشە هونەر و هونەرمەند بەبێ پەیام هیچ کارێک ناکەن ئەو هونەرمەندەی پەیامی نەبێ هونەرمەند. دەست خۆش بێ پرسیارەکەی من ئەو زۆر ڕوونکردنەوەکە زۆر باش بوو دەستە خۆش بێ بەڵام پرسیارەکەی من لەسەر ئەوەیە ئەوەی کە هەمووی باسی کرد گەشتۆتە ناو کۆمەڵگەی ئێمە گەشتۆتە تاک بە تاکی ئێمە خەڵکی ئێمە توانیوتی پەیوەندی لەگەڵ بەرهەمی هونەریا دروستکات؟ کاک دێرین ئێستا ئێمە زۆر جار قساکەین ئەڵێین سیاسەتی کلتوریمان نییە کێشەمان هەیە هۆڵی شانۆ مەسەلەن پڕ نابێتەوە هۆڵی کۆنسێرت پڕ نابێتەوە تابلۆ نافرۆشرێ کۆمەڵێک لەم بابەتانە باسکەین فیلم بەرهەمێنرێ زۆر بینەری نابێت بەڵام ئەگەر ملاحەزە بکەین لەم چەند ساڵی دواییە بینەرێکی زۆر وشیار دروست بووە کە زۆر بە باشی لە هونەرەگە کە زۆر بە باشی خۆی ئاماداکە یە بۆ بینینی نمایش کە خۆی زۆر بە باشی ئاماداکە یەت بۆ بینینی فیلمێک بۆ سیرکردنی پێشانگایەک ئێستا هونەر لای ئێمە کاریگەری دروست کردوە بەڵام ئایا ئەو کاریگەری دروست کردووە کە ئێمە ئەمانەوێت نەخێر نەگەشتۆتە ئەو ڕادەیە بەڵام بە بەراورد بە ساڵانی پێشوو ئێمە ئێستا ئەمە بینەرێکی زۆر وشیار و تێگەیشتومان هەیە و خەڵکێکمان هەیە یەت گفتوگۆت لەسەرەکە لەگەڵەکە لەسەر کارە هونەریەکان بەدەر لە هونەرمەندەکان یعنی لە کۆنسێرتێکی مۆسیقایتە دەرەوە ئەوەندەی خەڵکە ناهونەرمەندە مۆسیقیەکە مناقەشاکە و باسیەکە و قساکە زۆر جا هونەرمەندانی موزیسیانەکان زۆر گفتوگوی لەسەر ناکەن لە بواری شانۆ عینەشتە لە بواری شێوەکاری عینەشتە زۆر خەڵک یەت لە پێشانگاکانە مناقەشەت لەگەڵەکە باسکاڵە هەفتەی پێشوو فڵان پێشانگا هەبوو ئەو یعنی ئێستا بینەرێکی وشیار و ڕۆشنبیر دروست بووە کە تۆ هەستەکەی کارەکانی تۆ کاریگەری لەسەر دروست کردووە بە دڵنیاییەوە ئێستا هونەر لە هەرێمی کوردستانە کاریگەری لەسەر کۆمەلگای کوردی هەیە بەڵام ئێشتا نەگەشتۆتە ئەو ڕادەی کە ئێمە مەبەستمانە طموحمانە کاریگەریەکە بە شێوازێ بێت کە بتوانین ئەو گۆڕانکاریانەی کە ئێمە لە کۆمەڵگا ئەمانەیە بیکەین و بەرەو پێشەوەی بەرین تا ئێستا تا ئێستا نەگەشتۆتە ئەو ئەو شت ئەو ئاستەی کە ئەو کاریگەریە لە سەتا سەتە دروستکە بەڵام مادەم ئێستا بەم ئاقارە ئەڕوا و لەسەر ئەم ڕێڕەوە ئاوا وردە وردە ئەڕوا من دڵنیام لە ساڵانی داهاتوو بێ ڕۆژانی داهاتوو بێ مانگانی داهاتوو بێ کاری هونەری وا ئەخوڵقێت دێتە پێشەوە کە بە تەواوەتی گۆڕانکاری لەناو کۆمەڵگای کوردیا دروست. دەست خۆش بێ سپاس بۆ ڕوونکردنەوەکەت مامۆستا ئاسۆس. وەکو مامۆسایەک کە چەند ساڵ ئەزمونت هەیە لە ناو ناوەندەکانی پەروەردە و فێرکردن و خوێندنە پێم خۆشە باسی ئەوم بۆ بکەیت لە ئێستا هونەر تا چەند بووە بە پێویستێک لە ناو ناوەندەکانی خوێندن تا چەند مناڵان بە دەمەوێن و دایک و باوکانی مناڵانیان و ئەو خوێندن و پرۆسی خوێندنەی کە هەیە لە ناو ناوەندەکانی خوێندن تا چەند ئەتوانێت کاریگەری هەبێت لەسەر دروستکردنی تاکێک کە لە ناو کۆمەڵگا. بەو ئاڕاستە بڕۆ کە مامۆستا باسی کرد. زۆر دڵخۆش بووم بەڕاستی بەم پرسیارە کاک دێرین لەبەرەوەی من بەو ئەزمموونەی کە لە ناو پەروەردە تا کارم کردووە شانازیەکەم بەو ڕۆژانەی کە بۆ نمونە ڕۆژێک لەو ڕۆژانەی من لە یەکێک لە ناوەندەکانی پەروەردەی و خوێندندا یەکەمین پێشانگام بۆ خوێندکارەکانم کردوتەوە کە بەو ساڵانەی پێشووتر کە نەیان کردووە بۆ نمونە خوێندکارێکی تایبەت و بەهرەمەندم ئێستا بۆتە هونەرمەندێکی نیمچە دیاری ئەم شارە و کەیتە سەتای هونەرەکەیەتی بەڕاستی شانازیەکەم بەوەی کە ڕۆژێک لە ڕۆژانم گەنجە ئێستا لە دەرەوەی وڵاتەژی و باسی ئەو ڕۆژە ئەکا کە من بۆ نمونە وێنەکانیم هێناوەتە دەرەوە لەو ژوورەی کە خۆی هەیبووە کە نەیویستووە نمایشی بکە لەبەرەوەی نیمچە ڕووت بووە بەڵام ئێست لە ڕۆژێکدا نمایش کرا. زۆرێک لە گەورە هونەرمەندان هاتن پێشوازیان لە کارەکانی کرد و لە هەمان کاتە لە ناو پرۆسی پەروەردە و خوێندندا یەکەمین جار بوو کە بە تایبەت قوڕم بردە ناو ناوەندەکانی خوێندنەوە و کاری هونەری پەیکەرسازی و سیرامیکم بە خوێندکارەکانم کرد. و لە هەمان کاتا ئێستەش لە باخچەکەم کە شانازی پێوەکەم دووبارە لەوێشدا هەمان شتم دووبارە کردوتەوە یەکێک لەوانەی کە بۆ نمونە لە خێزانەکاندا ڕام هێنان لەسەرەوەی کە تێ بگەن گرنگ نییە بێ و زۆر سپاس بەڵام با پرسیارەکە مەسەلەن بە با یەک comment ێکی بچووک بم لەسەر ئەمە پێش پرسیارەکەت لەسەرەوەی کە خێزانەکان پێشتر لەلایەن وابوو ئەگەر هونەر بکە ئەبێ داهاتوو هەر بڕوا هونەر بکە بەڵام تێگەشتون ئێستا لەوە لە ڕێگەی ئەم نقاش و کارانەوە گەشتوون بەوەی کە بەڕاستی گرنگ نییە لە کۆتاییە ئەم مناڵە ئەبێ بەچی چ پلە و پۆست و شەهادەیەکی بێ بەڵام ئەبێ حەز و خولیای خۆی هەبێت. زۆر تەواو پرسیارەکەی من ئەوەیە ئەگەر دەرچین لە ئەزمموونی تاکەکەسی بە ئەشێوە گشتیەکە لە ناو ناوەندەکانی خوێندنی ئێمە ناوەندەکانی خوێندنی ئێمە لە ڕەوزەکانەوەی گرێتەوە هەتاوەکو ناو زانکۆکان بەڕاستی ئەگەر ئەم پرۆسە پرۆسەیەکی گشتگیر نەبێت لە ئاستی هەموو شار و شارۆچکە و ناوەندەکانی خوێندن ڕەنگە نەتوانێت جێی خۆی بکرێت. پرسیارەکەی من ڕێک بوو بۆ پەروەردەکار تا چەند ئەم ئاستە گشتی دروست ئێستا بە گشتی دروست بووە وەکو پێشتر کاک نیاز و هاوڕێم کاکە زیرەک باسیان کرد. پێشتر دەرسی هونەر و وەرزش بەڕاستی دەرسەکانی بیرکاری و ئینگلیزی و کۆمەڵشتیتی پێپڕکرایەوە بەڵام ئێستا نەخێر شتی وانە لە ناو خوێندندا دەرسی هونەر هونەرە، میوزیک میوزیکە، شانۆ شانۆیە کە تەنانەت جیاش کراوەتەوە. یعنی ئەوە جێی دڵخۆشیە بۆ من بەڕاستی کە ئێستا بینم لە یەک کاتا لە یەک شوێندا من مامۆستایەکی میوزیکم هەیە مامۆستای وێنەکێشانم هەیە مامۆستایەکی شانۆشم هەیە کەواتە ئەمە هونەر پێگەیەکی تایبەتی خۆی هەیە لە ناو پەروەردە تا بەڕاستی. وەڵا من یەک تاقیبم هەیە لە خوێندنگا حکومیەکانە کێشەی مامۆستای هونەر هەیە. کێشەی مامۆستای هونەر هەیە زۆر بەجید طبعا هەر باسی سلێمانی ناکەین باسی سلێمانیەکەین باسی هەولێرەکەین هەڵەبجە دهۆک باسکەین کاک نیاز ئەوەش کێشەکەی ببورە قسەکەم پێ بڕێ بەس ڕەبتی بەو دامەزراندن و دانەمەزراندنەوە هەیە بەڵێ بەش بەش کە هەمووی لە کەرتی تایبەتە بەڵێ ئێستا. بەشێکی عیلاقەی بۆ ئێستا وەزارەتی پەروەردە خەریکن پرۆگرامێک دروست دەکەن بۆ خوێندنی هونەر لە یەکی بنەڕەتیەوە هەتا نۆی بنەڕەتی ئەم پرۆگرامی کە دروست دەکرێت پێویستی بە مامۆستای تایبەت هەیە کە ئەم وانانە بڵێتەوە پسپۆڕیە یەکێک لە کێشە گەورەکانی ناو خوێندنگاکانی هەرێمی کوردستان نەبوونی مامۆستای پسپۆڕی بوارەکانی مۆزیک شانۆ شێوەکاریە لە خوێندنگا حکومیەکان. ساڵانە چەندین گەنجمانەیە کە شانۆ و شێوەکاری و موزیک و ئێستا فیلمسازی و هەمووی تەواو کات چ لە ئاستی کۆلیژ چ لە ئاستی پەیمانگا. بەڵام کێشەی ئەمانە بۆ ناکرێن بە دەستی کار؟ دامەزراندن دامەزراندن نییە بەڵام پرسیارەکەی بۆ نابێ بە دەستی کار؟ بۆچی دامەزراندن ڕەنگە بۆ کەرتێکی تر هەبێت کارئاسانی بێت بەڵام بۆ هونەرەکە ئەم کار ئاسانیە نەبێت و گرنگی پێ نەدرێت. ئەمە پەیوەستە ڕێک بە سیاسەتی حکوومەتەوە لە بواری کلتور. ئێمە کە ئەڵێین سیاسەتی کلتوری لە هەرێمی کوردستان خەڵک وازانە باسی وەزارەتی ڕۆشنبیریەکەی. سیاسەتی کلتوری یەعنی دەستپێکردن لە پەروەردەوە. ئەگەر تۆ لە پەروەردەوە دەست پێ نەکەی سیاسەتی کلتوری تۆ یعنی تۆ ئەتەوێت چی بکەی سیاسەتی کلتوری سیاسەتی کلتوری ئەوە نیە تۆ بڵێ من فیستیڤاڵی شانۆکەم فیستیڤاڵی سینەماکەم کۆنسێرت نا مامۆستا یەک تۆز ڕوون بین ڕەنگە گونجاو نەبێ من وەکو پێشەشکارێکم بۆچوونی خۆم دەرببڕم بەڵام با بیڵێم بۆ نا تۆش هونەرمەندی لە وەسەتەکەی ئەیڵێم بۆچوونەکەم ئەڵێم بۆچوونی من ئەوەیە بە شێوەیەکی گشتی دەسەڵاتداری کورد سیاسی کورد لە هەموو ئاستەکان کەسانێکی بێڕوئیان و بێتێڕوانینن بێ بیرکردنەوەی کللتورین تێگەشتنیان نیە بۆ کللتور ینی بۆ نمونە تۆ سێری ساڵانە چەند دیداری سیاسی کرێت لەم چەند زانکۆمانێ بە تایبەت ئەهلیەکان ئەوانەی کە کەسانی دەسەڵاتداری لێ چەند دیدارەکرێت هەتا ئێستا یەک پرس. یەک دەقە تەرخان کرابێ بۆ پرسێکی دیدارێکی هونەریە کلتوری. لە کاتێکا ئەکرێ پرسێکی کلتوری کە لە دیداری یەکێک لەم زانکۆانە گفتوگۆی لەسەر ئەکرێ بە ئامادەبوونی ئەو کەسە دەسەڵاتدارانە کاریگەری دروست کات بەڵام ئەڕۆن قسە ئەکرێت لەسەر ئەفریقا قسە ئەکرێت لەسەر ئەمریکا و لەسەر ئێران ڕاستە ڕەنگە کاریگەری هەبێ بۆ ئێمە بە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بەڵام سێرکی پرسە ناوخۆیەکانی ئێمە کە پرسی کللتورین کە کرسی پرسی پەروەردە و پێگەیاندنن دروستکردنی تاکە بە تەواوەتی پشتگوێ خراون. ئێ ئەم تێڕوانینەیە ئەم سیاسیەیە ئەڕوا دەسەڵاتی شەگرێتە دەست پرسە کللتوریەکە ڕا ئەگەر بیبەسمەوە کاک زیرەک بێم بەلای تۆ زۆر گوێت گرت. بەڵێ. بۆ نمونە ئەمن ئاخیرم ئەو شانسەکەی خۆم. حەزیش لە شوێنەکە نەبوو. حەزم لێ نەبوو. باشە. ئەوەی کاک نیاز ڕوکن و ڕووی قیبلەی زۆر حەزی لە شوێنەکەی منە. ئێستا یەک شەڕی ئابووری هەیە با من باسی بکەم بیبەسینەوە بەیەکەوە هەردووکی باشە. بۆ نمونە ئەو پێناسە گومرکیانەی کە ترامپ سەپانوێتی بەسەر زۆربەی وڵاتانی دنیا یەکێک لەوانەی پشکی شێری بەرکەوتووە وڵاتێکی وەکو چینە. چین لە بەرامبەر ئەم هەنگاوانەی ئەمریکا چەند هەنگاویشی کردە بەر. تقریبا شش خاڵیان زۆر بنەڕەتی بوو بۆ چین یەکێک لە لایەنەکان مەسلەی هاوردەکردنی فیلم بوو لە ئەمریکاوە بۆ چین کە بەڕاستی سنوورداری کرد پشکی زۆربەی هەر زۆرەی کۆمپانیا گەورەکانی بەرەمێنانی فیلم لە هۆلیود بە ڕێژێکی بەرچاو لە ناو بۆرسەکان دابەزین. ئێستا مەسن کۆمپانیایەکی وەکو ئایماکس کە فیلمی سینەمایی بەرەمێنێت و پیشانەیە کە سینەمای تایبەت بە خۆی هەیە بۆ نمونە کۆمەڵێک فیلمی بەرەم هێناوە کە بڕیارە لە 2025 بۆ 2026 لە هۆڵی سینەماکانی ئایماکس لە دنیا پیشانی بات سین وڵاتی چین تەواو سنوورداری کردووە کە ڕێگە نایە و فیلمانە بچێتە ناوە هاواری لێ ئێستاوە زەربەیەکی گەورەی بەرکەوتووە بۆچی کللتور لای ئێمە باسمان کرد کە پرس نییە بۆچی کللتور ناتوانێت هیچ نەبێ بە بازرگانی ببێ بە پارە بۆی کە چاوی کەسانی تر بێتە سەری. کاکە دێرین پێشوەخت بابەتێکت وروژاند لەسەرەوەی کە بۆچی هەموو دیدارە سیاسیانە ئەکرێت و لە هەمان کاتە کۆربەندێک یاخود فێستیڤاڵێکی هونەری ناکرێت یا دانست یا بە یا لە دە ساڵە جارێک دوو جارەکرێ بە ڕاستێکی من یەک حەدەسێ لە مێژووی بەریتانیا ئەوت بە نمونە بۆ باسەکەم کاتێک کە سیاسی وشیار بوو کۆمەڵگا وشیارە بێت چکە بۆ سیاسەکە من ڕێزم بۆ هەموو سیاسەکانی کورتێ بێ جیاوازی بەڕاستێکی بەڵام لە کۆتایی ئەوان هەڵقوڵاوی نا ئەم ناو ئەم کۆمەڵگایەن لە کەوکەبێکی ترەوە نەهاتوو ئوستاز چەرچڵ کاتێک کە لەو پەڕی جەنگا بوو لە جەنگی جیهانیە یەکێک لە کاتێک کە بودجیان دابش ئەکرد داواکاریەکە بوو کە بودجەی کەلتور وەزارەتی کەلتور و فەرهەنگ کەم بکرێتەوە بیرێت بە تەندروستی و بدرێت بە جێش بە سەربازی دروستە. چەرچڵ بەمە هەڵەسێت لە کۆبوونەوەکەی ئەم ئەم شتە زۆر لە ژیانی چەرچڵە زۆر جوان نووسراوەتەوە بەڕاستیەکەی مێژوویەکی زۆر زۆر ئەڵێت من هەموو ئەم شەڕە ئەەکەم بۆی کەلتور و فەرهەنگی وڵاتەکەم بپارێزم کاتێک کە من خۆم بەدەستی خۆم کەلتورەکەم لەناو برد کەواتە دەرگاکەنەوە با هەمویان بێن خۆ ئەوان بێن کەلتور و فەرهەنگەکەم لەناوە بن بەڕاستیەکەی ئەمە کارەساتە بەڕاستیەکەی ئەبێ سیاسی ئێمە بۆ من بەو منطقە ئەبێ لەو گۆشە نیگایەوە سەیری هونەر کات کاتێک کە تۆ کەلتور و هونەرت لە دەست یا ئوستاز کەلتور و هونەر بەس تەنها ئەوە نییە پەیکەرێکە بینی لەسەر جادە هاوڕێ تەنها ئەوە نییە تابلوێگە بینی بە دیواری بە دیواری ماڵەکەتەوە کەلتور و نە زمانەکەتە ئەزانی کاکە دروستە ئەزانیت ئەزانی ئیستا ئەم تەلەڤزیۆنی تۆ ئەگەر بە کوردیەکی پاراوی جوان قسە نەکە مناڵەکەی من سبەی سەقەتە بێت ئەزانی هاوڕێ ئەگەر تۆ فیلمی جوان و تەرجومەیەکی دۆبلاجێکی جوان کە بەداخەوە بەداخەوە مەبەستم لە تەلەڤزیۆنەکەی بەڕێزتان نییە باسی تەواوی میدیای کوردی ئەەکەم کە میدیای کوردی ئەچێتە ناو هەموو ماڵێکەوە زۆر بە دەگمەن میدیای کوردی بە بەرپرسیارەتیەوە مامەڵە لەگەڵ تاکی کورد و مناڵی کوردە ئەکات هاوڕێ ئەمانە کەڵتورن کاکە ئەمە فەرهەنگە کاتێک کە تۆ هونەر کاتێک کە تۆ ئەدەبیاتی کوردی زمانی کوردی بە بە جوانی و بە پاراوی ناگەینیتە ناو ماڵەکەی من تۆ لایەنێکی زۆر گرنگیت کاکە تۆ توانی هونەر زۆر جوان وەکو میدیا مەبەستم میدیایە بەڕاستێکی تۆ کاتێک وەکو میدیا هونەر جوان ناکی لەبەر چاوی مناڵەکەما دواجار ناچێتە پیشانگایەک دواجار تابلویەک ناکڕێ بە 5 سنت ئەزانیت ئەبێت وا پەروەردەکی پارە بە بە کۆنسێرتێک کە ئەم هاوڕێم شەش مانگ بەسکی برسی ئەسفەکات بە سەرما و بە گەرما ئەزانیت بلیتەکەی ناکڕێت کاتێک کە بلیتەکەی نەکڕی شەش مانگی تر ئامادە نییە ئەم کارە بکاتەوە. من ئامادە نیم تابلۆیەکی تر دروست کەمەوە لەبەرئەوەی نافرۆشرێت یاخود پەیکەرێکی تر دروست کەمەوە لەبەرئەوەی نافرۆشرێت ناچار بیخەمە ژێرزەمینێکەوە ئەزانیت ئەمە ئەبێت کەواتە چی ئەلێرە چی گوزەرا هونەر نەزۆکە بێت لەبارە چێت کاکە وایە ئەمە پێم وایە ئەمە پرۆسەیەکی گەورەیە بەڕاستێکی ئەبێت میدیا پشکی شێرە بینێ باوەڕکە کاک دێرین باوەڕکە تۆ ئیستا بێ ئەوەی سەلام و عەلەیکەی لە هەموو ماڵێکیت باوەڕکە ئیستا ڕەنگە دەیان ماڵ ئیستا بەدار ئێمەوە دانیشتوون. کاتێک کە ئێمە جوانە دوێن کاتێک ئێمە باز لە پرۆسێک ئەەکەین یا ئەو جۆبیستمانە ئەزانیت ئەمان بینێت بۆ هین بۆ میوانێکی هێسک سوک نەبین لە ماڵەکانە بۆ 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 نەبینە مای ئەوەی کە کۆمەڵگایەک نەوەیەکی جوان مناڵێکی جوان بۆ دوا ڕۆژەکەمان بە بە زمانێکی پاراوی کوردی جوان پەروەردەکەین وای لێ بکەین زمانی دای شیرینی دایکی خۆش بوێت بۆ وای لێ نەکەین کە هونەری خۆش بوێت بۆ وای لێ نەکەین کە دوا ڕۆژ ببێ بە هونەرمەندێک ئەگە ناش بێ بە هونەرمەند با بێ بە بینەرێکی باش یاخود جۆگرێکی باشی هونەر بەڕاستێکی ئەمە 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 گرفتە بەڕاستێکی ئوستاز بۆیە پێم وایە پشکی شێر لە قوتابخانەکانەوە پێشترش باسمان کرد و میدیا ئەمانە پشکی شێریان بەرەکەوێت لەوەی کە ئایا کەڵتور بە شێوە گشتیەکەی یا بەرفراوانەکەی بە ئاراستەیەکی باشە ڕوات یاخود لە کۆتایی ئەگاتە بنبەست و لە ناوەچێ بەڕاستێکی. کاک دێرین یەک کۆمێنتێکی بچووکم هەیە لەسەر قسەکانی هاوڕێم و بەڕێزیشت میدیا ئەو دەورە گرنگەی هەیە لەسەر بەتایبەت نەوەی داهاتوو کە کاتێک من بۆ خۆم بەرکەوتەم هەبوو لەگەڵ سێ مناڵی بەهرەمەندم لە باخچە پێشانگای تایبەتیمان بۆ کردنەوە هەفتەی پێشوو ڕۆژی هەشتی چوار. ئەم سێ مناڵە بەهرەمەندە بە 50 تابلۆ بەشداریان کردو تەمەنیان 4 ساڵ و 5 ساڵە زۆر زۆرە بەڵام کاریگەری میدیا ئەوەندە زۆر بوو لە سەریان ئەوەندە دڵخۆش بوون کە گەورەیەک دانەوێتەوە مقابلەیانەکە چاوپێکەوتن لەگەڵ مناڵاناکە یعنی هەستم ئەکرد کە چەندە هەست بە بوونی خۆیانەکەن کە چەندە هەست بەوە ئەکەن ئەمانە ئیتر هەن. هاتبوونەوە لە نێوان هاوڕەکانیانە گفتوگۆیانە کردەوە پرسیارەکەن لە مامۆستاکان کەی ئێمەش ئەتوانین تابلۆ بکێشین لەبەرەوەی چاوپێکەوتنمان لەگەڵا بکرێ سەیری کە میدیا چەند کاریگەری لەسەر مناڵ هەیە. هەر ئەوەش ئەوەش ئاسۆ جان جگە لەوە یعنی تۆ سەیری ئەم کەنا ئەم ئەم زنجیرە درامایانەی کە بەداخەوە بەداخەوە 1 میلیۆن باوەڕکە زیادەگۆیی نییە 1 میلیۆن هونەرمەندی شانۆکار سینەماکار، دەرهێنەر، سیناریستی باشمان هەیە نەماڵەوە بێ ئیشن. باوەڕکە. باشە هاوڕێ یەک بە دەیان هەزار دۆلار ئەیەن بەو بەو درامایەنە کە بە ڕاستیەکەی خۆمان بەدەستی خۆمان پارە ئەیین بە زەهر دەرخواردی ماڵ و مناڵی خۆمانی ئەمڕۆ نە کەڵتوری نە فەرهەنگی نە نە جلوبەرگی نە هەڵسوکەوتی هیچی شیاو نیە بۆ کۆمەڵگای زانی هەتاوەکو دوای جەنگی جیهانی دووەمیش دەوڵەتەکان بۆی وڵاتێک داگیرکەن هێز و سوپایانە بر داگیریانە بەڵام ئێستا هێزێکمانەیە هێزی نەرمە. دقیقا هێزە نەرمەوە بۆ نمونە فەڕەنسا کە لوبنانی گرتبوو مەغریبی گرتبوو ئەو وڵاتانەی کە لە ژێردەسا بوو ئێستا کشاوەتەوە بەڵام هێشتا لە سینەما خەریکی بەرەمێنانە هێشتا خەڵکی وڵاتانە بە فەڕەنسی خەریکی نەدوێن بۆ کە سینەمای کردووە بە زمانی هێشتا کۆنتاکتە کللتوریەکەی لەگەڵادا نەبڕیون کۆمەڵگەی ئەلبەت کێشەمان زۆر زۆر من پێم وایە من پێم وایە ئەم کەناڵە کوردیانی خۆمان یعنی یەک تۆز تەحملیان هەبێت باوەڕکە ئەم کەناڵە کوردیانی خۆمان کە ئەو درامایانە ئەکڕن لە وڵاتانی چواردەورمان لەسەرەوە یەک تۆز تەحملیان هەبێت وڵاتەکە خۆی ئەهێنێ بە بەلاش پارەش دەیاتێ بەڵام ئێمە ئەچینی کڕین و شانازیش کێبڕکێکین لەسەر و کامان زۆرتر ئەم دراما بۆ نمونە دراما دروست کراوە لەسەر مێژووی کورد لەم وڵاتانەی دەوروبەری ئێمە بە جلوبەرگی کوردیەوە بە زمانی ئەو وڵاتەی کە تۆی داگیر کردووە خەریکە مێژۆکەتە شێوێنێ بێگومان چی لێرە هونەرمەندەکان ئێمە سەرسامن خەریکە باوەڕەکەی شێرێکن بۆ یەکتر دەساودەسی پێکن بە یەک و وەکو هونەر ئەی فرۆشنەوە بە ئێمە بۆ نمونە هونەرمەندێکی کورد درامایەک دروستەکات بە هەزار قوڕبەسەری و بە هەزار سنوورداری بەڵام لە شوێنێکی تر بە پارەیەکی زۆر دەوڵەتێکی گەورە لە پشتی بووە هاتوو مێژەکەی شێوانوە بەرامبەر بە یەک دانێن و هەڵسەنگانی پێکرێ ئەمانە بەڕاستی کارەساتن لەو تێڕوانینە تێنەگەشتن و نەزانینەوە دروستە بێ کە بەداخەوە لە ناو کۆمەڵگەی کوردیا هێزێک لەسەرەوە خەریکە بە ئاگایی یان بە بێ ئاگایی بڵاوێکاتەوە من زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ ئێوە ئەم گفتوگۆم کرد پێم وایە یەک تۆز لەو کێشە و گرفتانەی کە هەیە لە ناو پرسە کللتوری و پرسە هونەریەکان باسمان کرد بەڵام ئیتر کاتەکەمان تەواو بێت دەرفەت نامێنێت زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵتان ئامادە بووم بینەرانی بەڕێز هیوادارم ئەو گفتوگۆ و دیالۆگەی کە لەگەڵ ئێوە ئەنجاممانە توانی بێتی یەک بەرچاو ڕوونی و ئەو کێشە و گرفتانەی کە لە هونەرمەندی کورد هەیەتی بەیەوەی ئاشنا بکات و هیوادارم دەرفەتێک بێتە پێشەوە کۆمەڵگەی کوردی بگاتە ئاستێک کە هەمووان ڕێز لە بەرهەمی هونەرمەندی کورد و ڕێز لە داهێنانە ناوخۆیەکانی خۆمان بگرین لە ئاستێک لە ئاستی دنیا بتوانێت کاریگەری هەبێ و دەنگدانەوەی هەبێت بە شادیتان ئەسپێرم خواتان لەگەڵ. سپاس بۆ ئێوە و ئامادەبوون.